هەموومان ڕۆژە لە ڕۆژان بیستوومانە و یاخود خوێندوومانە کە لەشی مرۆڤ لە چەند ئاستێکی ڕێکخستن پێکدێت. بچووکترین ئاستی ڕێکخستن بریتیە لە خانەکان، کۆمەڵێک خانە یەکەگرن و شانە دروست دەکەن، هەروەها کۆمەڵە شانەیەکیش پێکەوە ئەندام دروست دەکەن و هەروەها چەند ئەندامێکیش پێکەوە ئیشەکەن و کۆئەندام دروست دەکەن، بەڵام بەرزترین ئاست بریتیە لە زیندەوەر. کۆرپەلەی مرۆڤ لە هەفتەی سێیەمەوە لەناو سکی دایکیا سیفەتێکی بۆ دروست دەبێت کە پێوترێ تەنیشتەهاویەکی، واتە گەر هاتوو کردمان بە دوو بەشەوە لە ناوەڕاستا هەردوو لاکەی یەکسانەبن. کۆمەڵە خانەیەکی هاوشێوە لە پێکهاتەدا یەکەگرن و شانە دروست دەکەن. لەناو لەشی مرۆڤا چوار جۆر شانە هەیە کە ئەوانیش بریتین لە ڕووکەشە شانە، بەستەرە شانە، ماسولکە شانە و هەروەها دەمارە شانە. ماسولکە شانە لەو خانانە پێکدێت کە توانای گرژبوون و خاوبوونەوەیان هەیە، بەو جۆرە خانانە ئەوترێت ماسولکە ڕیشاڵ. دووەم جۆری شانەمان بریتیە لە دەمارە شانە کە پێکهاتووە لە دەمارە خانەکان، دەمارە خانەکانیش خانەی تایبەتمەندن بە وەرگرتنی کارتێکەرەکان و گواستنەوەیان بە هەموو ئەندامەکانی لاشە، کەواتە هەم سیگناڵی کارەبایی وەرەگرن هەمەی گوازنەوە. دەمارە شانە بە شێوەیەکی سەرەکی لە دەماخ و دڕکەپەتک و هەروەها دەمارەکانا هەیە. بێجگە لەوەش لە بەشەکانی ئەندامەکانی هەستا هەیە، هەر بۆ نموونە تۆڕەی چاو. پێش ئەوەی باسی فرمانی دەمارە شانە بکەین با نمونەیەک بێنینەوە. وا دابنێ لە ژوورەکەی خۆتا ئاقڵ ئاقڵ دانیشتووی کتێبەکانی هەری پۆتەر ئەخوێنیتەوە چوویتە ناو مەوزوعەکەوە لەپڕ گوێ لە دەنگێکی نەشاز ئەبێ ئەیناسیتەوە ئەکێشی بە خۆتا ئەڵێی وەڵا هاو هەڵەسی بە ڕاکردن دەرگای ژوورەکەو داخێ چ گڵۆپەی کوژێنیتەوە خۆت ئەخەیتە ژێر بەتانیەکەوە. ئەمە بۆ لەبەری خزمەکەو تۆ نەناسێتەوە وابزانێ لە ماڵەوە نیت. بۆچی باسی ئەمەمان کرد؟ بە شێوەیەکی سەرەکی دەمارەشانە هەست بە گۆڕانکارییەکانی ناو و دەرەوەی لەشەکە، بۆ نموونە لەو نموونەی ئێمە کە تۆ هەستت کرد گۆڕانکارییەک هەبوو گوێو لە دەنگێکی نەشاز بوو یەکسەر زانی گۆڕانکارییە ڕوویاوە بۆی دەمارەشانەوەیە. دووەمیان دەمارەشانە توانای لێکدانەوەی هەستە زانیارەکانی هەیە، بۆ نموونە تۆ گوێو لە دەنگە بوو یەکسەر زانیت دەنگی ئەو کەسەیە کە خۆشت ناوێ. سێیەمیشیان توانای ئەوەیان هەیە کە وەک وەڵامدانەوەیەک بۆ هەستە زانیارەکان لەش بجوڵێنن وەکو چۆن هەستای بە ڕاکردن دەرگاکەو داخست. بێجگە لەوەش دەمارەشانە چالاکیە خۆویست و خۆنەویستەکان ڕێکەخات و هەروەها هەنێک لە کردارەکانی لەشیش ڕێکەخا، هەر بۆ نموونە هاوسەنگی ناوەکی. شانەی سێیەممان بریتییە لە ڕووکەشە شانە. بە شێوەیەکی سەرەکی ڕووکەشە شانە پێکهاتووە لە چەند چینە خانەیەک کە توانین بڵێین ڕووە ناوەکی و دەرەکیەکان دادەپۆشن. داپۆشینی ڕووە ناوەکیەکان پێی ئەوترێ ناوپۆشکردن، هەروەکو چۆن ڕووکەشە شانە ناوپۆشی گەدە و هەروەها ئەتوانین بڵێین لە سییەکانیش ئەکات. بەڵام بێجگە لەوەش ڕووکەشە شانە ڕووە دەرەکیەکانیش دادەپۆشێت، ئەمەیش واتە داپۆشین، ئەویش هەر بۆ نموونە پێست. هەر چینێکی ڕووکەشەشانە لە کۆمەڵێک خانەی پێکەوە نووساو پێک دێت، ئەمەیش واتە ئەو خانانە زۆر لە پاڵیەکان بە جۆرێک کە وەکوو بەربەستە یان دیوارێک دروست دەکەن، هەروەکوو چۆن دیوار ماڵەکانمان ئەپارێزێت، بەم شێوەیەش ئەم بەربەستە ڕووە ناوەکی و دەرەکیەکانمان ئەپارێزێت. سێ نموونەی ڕووکەشەشانەمان هەیە، یەکەمیان ئەو ڕووکەشەشانەی کە موولوولەکانی خوێن ناوپۆش ئەکات، تەنها لە یەک چین خانەی تەختبوو پێک هاتووە، ئەمەش بۆی مادەکان بە ئاسایی پیا تێپەڕ ببن. نمونەی دووەمان بریتیە لەو ڕووکەشەشانەی کە ناوپۆشی بۆری هەوا ئەکات، بە شێوەیەکی سەرەکی ئەمە لە ڕیزێک خانە پێکدێت کە پێکهاتوون لە دوو جۆر خانە، یەکەمیان ئەو خانەی کە کوڵکیان هەیە، دووەمیشیان ئەو خانانەی کە لینجە مادە دەردەن. بە شێوەیەکی سەرەکی ئەو لینجە مادەیە دەبێتە هۆی گلدانەوەی ئەو وردیلانەی کە هەڵمژراون لە هەواکەوە و هەروەها توانین بڵێین کوڵکەکانیش وەکو گسکێک ئەو وردیلە هەڵمژراوانە دوورەخەنەوە لە سییەکان بەرەو گەروو. ئەتوانی فرمانی کوڵکەکان وەکو ئەم وێنەیە بشوبهێنیت. نمونەی سێمان بریتیە لە پێست، بەڵام ئاگاداربە مەبەستمان لە چینی دەرەوەی پێستە، کە ئەمانە لە پەڕەی خانەیی تەخت و مردوو پێکهاتوون کە ئەو چینە زیندووە ئەپارێزن کە ئەکەوێتە ژێر خۆیەوە، بە جۆرێک دەیپارێزێت و داشی دەپۆشێت. ئاگاداربە ئەم نمونەیەیان فرە چینە. چوارەم جۆری شانە بەستەرە شانەیە کە ئەمە زۆرترین و هەمەجۆرترین شانەیە. بە شێوەیەکی سەرەکی فرمانی بریتییە لە پێکەوەبەستن و هەروەها پاڵپشتی و پارێزگاری کردن، بۆیە بەستەرە شانە پێویست دەکات بەهێز بێت تاوەکو بتوانێت پاڵپشتی و پارێزگاری لە بەشەکانی تری لەش بکا. بەستەرە شانە بەدی ئەکرێت لە، ئێسک. کڕکڕاگە. ژێ. چەوری، بەستەر، خوێن، کە هەموو ئەمانە ئەبیستینەوە، بەڵام وەکو جیاوازییەک بزانە کە بەستەر ئێسک بە ئێسکەوە ئەبەستێت، بەڵام ژێ ئێسک بە ماسولکەوە ئەبەستێت. بەستەرە شانە بەوە جیاکرێتەوە کە خانەکانی لە بڕێکی گەورەی ماددەی نێوان خانەکان نوقم بوون کە پێوترێ نێوانە ماددە. لەوانەیە نێوانە ماددە لە جۆرەکانی تری شانەشدا هەبێ، بەڵام لە بەستەرە شانەیا زۆرترینە. نێوانە ماددە چەند جۆرێکی هەیە، ئەوانیش، ڕەق و نیمچە ڕەق و هەروەها شل. لە هەر کاتێکا بێ ئەم نێوانە مادەیە دەوری خانەکان ئەیات. نموونەی یەکەم، نێوانە مادەی ڕەق. هەروەکو ئێسک کە تیایا ئێسکەخانەکان بە نێوانە مادەیەکی کریستاڵی ڕەق دەورە دراون کە کالسیۆمی تێدایە. دووەمیشیان نێوانە مادەی نیمچە ڕەق کە تیایا خانەکان بە مادەیەکی ڕیشاڵی نیمچە ڕەق دەورە دراون هەر بۆ منە لە کڕکڕاگە و هەروەها ژێ و هەروەها چەوری و هەروەها سێیەمیشیان بریتیە لە نێوانە مادەی شل هەروەکو وەکو چۆن لە خوێنا هەیە خانەکانی خوێن دەورەیراون بە نێوانە مادەیەکی شل کە پێوترێ پلازما. کۆمەڵە شانەیەکی جۆراوجۆر پێکەوە یەکەگرن و ئاستێکی بەرزتری ڕێکخستن پێگەیەنن کە پێ وترێت ئەندام. ئەندامەکان هەر بۆ نموونە گەدە. بە شێوەیەکی سەرەکی گەدە هەر چوار جۆرە شانە جیاوازەکەی تیایە. بۆ نموونە ڕووکەشە شانە کە ناوپۆشی ئەکات، بەستەرە شانە کە پاڵپشتی لێ ئەکات، ماسولکە شانە کە یارمەتی تێکەڵکردنی خۆراکەکەی ئەدات، و هەروەها دەمارە شانەش ئەویش بۆ وەرگرتنی کارتێکەرەکان و ناردنی ڕاگەیاندنەکان. ئایا گەدە بە تەنیا کارەکات؟ نەخێر، بە دڵنیاییەوە گەدە ناتوانێت کار بکات، بەڵکو فرمانی گەدە بەستراوەتەوە بە فرمانی کۆمەڵە ئەندامێکی تری وەکو جگەر و هەروەها ڕیخۆڵەکان. پێکەوە ئەم کۆمەڵە ئەندامە پێکەوە کۆئەندامێ دروست دەکەن کە پێێ وترێت کۆئەندامی هەرس. کەواتە بە شێوەیەکی سەرەکی کۆمەڵە ئەندامێ پێکەوە کۆئەندام دروست دەکەن. کۆمەڵە کۆئەندامێکیش پێکەوە زیندەوەر دروست دەکەن. ئەم ئاستە بەرزی ڕێکخستنیش بەهۆی تەواوکاری کۆئەندامەوەیە. بە شێوەیەکی سەرەکی تەواوکاری کۆئەندام دوو شتی جیاواز لەخۆیەگرێت. یەکەم، لەوانەیە هەر ئەندامێک پاشکۆ بێ بۆ زیاتر لە کۆئەندامێ، بۆ نمونە پەنکریاس سەر بە هەردوو کۆئەندامی هەرس و کوێڕڕژێنە کۆئەندامە. باشە بۆچی سەر بە کۆئەندامی هەرسە؟ چونکم چاو ئاوگی هەرس دەرەدات. بەڵام بۆچی سەر بە کوێڕڕژێنە کۆئەندامە؟ چونکە هەندێ زیندە هۆڕمۆنی گرنگیش بەرهەمەهێنێت. خاڵی دووەمی تەواوکاری کۆئەندام پێمان ئەڵێ کە هەموو کۆئەندامەکانی لەش پێویستە کا پێکەوە کار بکەن و واتە هیچیان ناتوان بەبێ ئەوانی تر ئیش بکەن. هەر بۆ نمونە دابەشکردنی خۆراکە مادە هەرسکراوەکانی کۆئەندامی هەرس بەوەی کۆئەندامی سوڕانەوە بەجێ دێت و چالاکی کۆئەندامی سوڕانیش بەندە لەسەر خۆراکە مادە هاتووەکانی کۆئەندامی هەرس و ئۆکسجینی هاتووش لە کۆئەندامی هەناسەوە. هەروەکو چۆن هەموو ماڵێک کراوە بە چەند ژوورێکەوە، بە هەمان شێوە زۆربەی ئەندام و کۆئەندامەکانی لەشی ئێمە لەناو چەند کەلێنێکان کە پێیان ئەوترێت لەشە کەلێنەکان. فرمانی لەشە کەلێنەکان یەکەمیان بریتییە لە. پاراستنی ئەندامەکانی ناوەوە، هەر بۆ نموونە مێشک. بێجگە لەمەش ئەتوانین بڵێین فرمانی دووەم بریتییە لەوەی کە ڕێگە بە هەندێک لە ئەندامەکانی وەکو سییەکان ئەدات کە گرژ ببن و خاو ببنەوە بەمەش بە پارێزراوی بمێنێتەوە بەبێ زیان. بێجگە لە سییەکان ئەتوانین بڵێین گەدە و میزەڵدانیش دوو نمونەی ترن. پێنج کەلێنی سەرەکی لەناو لەشی مرۆڤا هەیە، یەکەمیان کەللە کەلێن، دووەمیان دڕکە کەلێن، سێهەمیشیان سنگە کەلێن و چوارەمیان سکە کەلێن و پێنجەمیان حەوزە کەلێن. ئەمە ئیبینن بریتییە لە کەللە کەلێن، بە شێوەیەکی سەرەکی کەللە کەلێن بریتییە لەو کەلێنەی لەش کە دەماخی تێدایە، واتە دەماخ لەناو کەللە کەلێنە بە پارێزراوی ماوەتەوانێ. کەللە کەلێن بە تەواوەتی دەورە دراوە بە ئێسک، کەمەش یارمەتی پاراستنی دەماخ ئەدات لە کاتی جوڵەی زۆری و کوڕاوەشاندنی سەرە. کەلێنی دووەمان بریتیە لە دڕکە کەلێن کە بە شێوەیەکی سەرەکی دڕکە پەتکی تێدایە، دڕکە پەتکیش بەشی دووەمی ناوەندە کۆئەندامی دەمارە، کەواتە ئەگەر هاتوو پێیان وتیت ناوەندە کۆئەندامی دەمار ئەکەوێتە ناو کام کەلێنەوە ئەوا پێویستەکا بڵێی ناو کەللە کەلێن و هەروەها دڕکە کەلێن لە برەی دەماخ و دڕکە پەتکیش سەر بە ناوەندە کۆئەندامی دەمارن. کەللە کەلێن دەورە درابوو بە ئێسکەکانی کەللەی سەر، بەڵام دڕکە کەلێن دەورە دراوە بە ئێسکەکانی بڕبڕەی پشت. هەروەکو لێرە ئەیبینن ئەو پێکهاتە زەردە بریتیە لە دڕکە پەتک کە لە ناو دڕکە کەلێنایە، ئەویش ئەو کەلێنەیە کە دەورەی راوە بە ئێسکەکانی بڕبڕەی پشت. کەلێنی سێیەمان بریتیە لە سنگە کەلێن، سنگە کەلێنیش بریتیە لە کەلێنی سەرەوەی قەدی لەش کە ئەکەوێتە ناو قەفەزەی سنگەوە، هەروەکو چۆن لەم شێوەیە زۆر بە جوانی دیارە. لە ناو سنگە کەلێنە بە شێوەیەکی سەرەکی ئەندامەکانی کۆئەندامی هەناسە هەن، هەر بۆ منە سییەکان و بۆری هەوا، بەڵام بێجگە لەوەش ئەتوانین بڵێین یەک ئەندامی کۆئەندامی سوڕانی تێدایە کەش بریتیە لە دڵ و هەروەها سورێنچکیشی تێدایە کە سەر بە کۆئەندامی هەرسە. کەلێنی چوارەمان بریتیە لە سکە کەلێن کە ئەمەش کەلێنی خوارەوەی قەدی لەشە، ئەم کەلێنە بە هیچ جۆرێ بە ئێسک دەورە نەدراوە، باشە بۆ؟ لەبەری کاتێ یەکێ خواردنی زۆر ئەخوات. وە هەروەها کەسێکی دووگیانیش نابێ کاتێک کە سکی گەورابێ بە ئێسک دەورەی گیرابێت. وە هەروەها بە شێوەیەکی سەرەکی ئەندامەکانی کۆئەندامی هەرسی تێدایە هەر بۆ نموونە جگەر، ڕیخۆڵەکان، هەر بۆیە ئەتوانین بڵێین سکەکەلێن گەورەترین کەلێنی لەشە. هەردوو کەلێنە سەرەکیەکەی قەدی لەش واتە سنگەکەلێن و سکەکەلێن بە دیوارێکی ماسولکەیی لێک جیا ئەکرێنەوە کە پێ ئەوترێت ناوپەنچک کە ئەمەش پەیکەرە ماسولکەیە. کەلێنی پێنجەم و کۆتایی بریتیە لە حەوزەکەلێن. حەوزەکەلێن دەورە دراوە بە ئێسکەکانی حەوز. بە شێوەیەکی سەرەکی لە حەوزەکەلێنە ئەندامەکانی کۆئەندامی زاوزێ و دەرهاویشتن هەن. هەروەکو ئەبینن ئەمانە ئەندامەکانی کۆئەندامی زاوزێی مێیە و نێرەن کە لە بەشی شەشا ئیشەڵا باشتر باسی ئەکەین. وە هەروەها میزەڵدان کە سەر بە کۆئەندامی دەرهاویشتنە.